با سەرچۆپی کێشی شۆڕشەکانی بەهاری عەرەبی ناسراوە. تۆ مەتبارە بە کرێگیراوی دەزگە سیخوڕیەکان. میسر و سۆدان و لیبیا و کوردستان و تونس شوێنی چالاکیەکانیتی. جوویەکی لەدایکبووی جەزائیرە و لایەنگری ئیسرائیلە. هاوڕێ و نزیکی سەرۆکی پێشووی فەرەنسا سارکۆزیە. چەند ڕۆژێک پێش ئێستا گەیشتۆتە لیبیا لە ناوچەکانی ژێردەستی حکومەتی ویفاقی لیبی سوڕاوەتەوە. ئەمەش دەنگدانەوەی بەدوای خۆی داهێناوە. حکومەتەکەش ڕەتی دەکاتەوە ئاگاداری ئەو سەردانە بێت. ئەمەش یەکەم سەردانی نییە بۆ لیبیا. بەرنارد لێڤی لە خێزانێکی دەوڵەمەندی جەزائیری لەدایک بووە. لە مانگی نۆڤەمبەری 1949 لەدایک بووە کاتێک فەرەنسا جەزائیری داگیر کردبوو. خێزانەکەی چەند مانگ دواتر چوونەتە پاریسی پایتەختی فەرەنسا بۆ ژیان. خوێندنی لە فەرەنسا دەست پێکردووە و لە ساڵی 1969 چووەتە خوێندنی باڵای مامۆستایان. لە بواری فەلسەفە بڕوانامەی بەدەستهێنا و کاریگەر بووە بە فەلسەفەی فەرەنسی. 1971 وەک پەیامنێری جەنگی لە بەنگلادیش بۆ یەکەم جار دەردەکەوێت. لە کاتی شەڕی بۆسنە سەردانی کردووە و چالاک بۆ تێیدا. پەیمانگایەکی فەلسەفی بە ناوی لڤیناسی فەلسەفە لە قودس بۆ جووەکان کردوێتەوە. ئیسرائیل ڕەگەزنامەی وڵاتەکەی پێبەخشیوە. چۆپی کێشی شۆڕشەکانی بەهاری عەرەبی سەردانی سوودانی کرد و پشتگیری جیابوونەی دارفۆری کردووە. لە شۆڕشی میسر بەشداری کردووە و بە شێوازی خۆی واک ڕاوێژکار و ڕۆژنامە نووس. هەر ئەو کات ببووە جێگەی ترس بۆ بەشێک لە خۆپیشاندەرانی مەیدانی تەحریر. لە لیبیا بوو بە چۆپی کێشی خستنی موعەممەر قەزافی. هاوڕێیەتی سارکۆزی قۆستەوە بۆ ئەوەی بڕوای پێبێنێت دەستوەردانی سەربازی لە لیبیا بکات دژی موعەممەر قەزافی. لە خۆپیشاندانەکانی تونسدا چوو بەشداری بکا بەڵام دەریان کرد. لە ڕێگەی فڕۆکەخانەی قرتاجەوە هەڵات. بە پیاوە دابەشکەرەکەی جیهانی عەرەبی ناسراوە. خۆی دەستی هەیە لەم ناوبانگەدا بۆ خۆی داناوە. لە ساڵی 2007دا دەستی کرد بە پاڵپشتیکردنی کوردستان بۆ جیابوونەوەی لە عێراق. وای نیشاندا پاڵپشتی هێزی ئیسرائیلی پێیە بۆ کوردستان و جیابوونەوەیان مسۆگەرە. مێژووی خۆی بینی کوردەکان هێنایەوە و گەورەترینیان جیاکردنەوەی دافۆر بوو. دواتر بەشداری کردنی شۆڕشەیەک لە دوای یەکەکانی بەهاری عەرەبی. ئەنجامەکەی لە کوردستان شکستی هێنا. ئێستا جیهانی عەرەبی چاوەڕوانن پاش ئەوەی لە کوردستان شکستی هێنا بزانن لە لیبیا چی دەکات.